ئەم بێ ئاگاییە شتێکی زۆر گەورەیە، چونکە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام هەڕەشەکە فەرمێ ما من عبد يسترعيه الله رعية يموت يوم يموت وهو غاش لرعيته إلا حرم الله عليه الجنة. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام فەرمێ هەر عەبدێک خوای پەروەردگار ڕەعیەتێکی پێ بسپێرێ، ڕەعیەتێکی بخاتە بەردەست، شوێن کەوتووی بخاتە بەردەست، پاشان غەشیان لێ بکە، خیانەتیان لێ بکە. خیانەتیان لێ بکە یعنی ئەو پەیمان و عەهدەی پێیداون لێیلادا، ئەو قسەی بۆی کردوون خۆی وانەوێ، ئەو هەدەفەی کە ئەوانی بۆ کەسب کردووە خۆی لێیلادا و نەگا بەرەو ئەو هەدەفە، نەگا ئەوە ئیرادەی خوای پەروەردگارە، بەڵام خۆی لێلادا، خۆی مەسئولە لێ. هەروەکو خوای گەورە لە ئایەتی 174 سورەتی ئەعرافە باسی ئەو کەسەمان بۆکە کە تەشبیهی کردووە بە سەگ. مثله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث ذلك مثل الذين كذبوا بآيات الله. نمونەی ئەو کەسە وەکو سەگە، ڕاوینەی هەردەمە لاسکەیەکە زمانی دەرچە شاوە هانکە هانکێتی وازیشی لێبێنی هەروایە، لەبەر هەتاویش هەروایە، لەبەر سێبەریش هەروایە. لا بزان چەند نمونەیەکی خراپەوە ئینشاءڵڵا لە کاتێکی ترە دێمەوە سەر ئەو بەرنامجەکە ناوم ناوە هەر ڕۆژەی ئایەتێک ئینشاءڵڵا. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام لەم حەدیسەیە فەرمێ هەر کەسێک خوای پەروەردگار ڕەعیەتێکی خستبێتە بەردەستی و دوای غەشیان لێ بکا لە ڕۆژی قیامەتە دێ ئاوا مبتەلایە، ئاوا کەوێتە ژێر سزای خوای پەروەردگارەوە، خوای پەروەردگار مەحرومیەکە لە بەهەشتەکەی خۆ. بزانن مەحروم بوون یعنی چی؟ یعنی هەموو تەمەنت تو هەر خواپەرستیەکەی ڕەنجە دەی، بەڵام بزانە خوای پەروەردگار چی بەسەر تاهێنا. لە حەدیسێکی تری صحیحە کە ئەبوو داود ڕیوایەتی کردو و شێخی ئەلبانیە فەرمێ صحیح، پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرمێ ئەو کەسێک کە مەسئولیەتێکی وەرگرتووە پاش ئەف خیانەتی لێ کردووە لە ڕۆژی قیامەتە تەمە ناکە، خەڵێ خۆزگە بە ثورەیاوە بەبینی لە نێوانی ئاسمان و زەویە بە قژ هەڵیان واسیمایە، ئەم بەر ئەو بەرم بکردایە وەڵام و مەسئولیەتە و مەڕ نەگرتایە. هەندە پەشیمانە بێتەوە لە لای خوای پەروەردگار کەوا بوو تۆ بزانە مەسئولیەتێکە کەوێتە سەر شانت چەند گەورەیە. هۆ بیرخستنەوەی بۆ خۆشم و بۆ ئێوەش، بۆ ئەو گەنجە عەزیزانەش کە لەم ئیسلامەتەیە پەروەردە ئەبن لە زەمانی هەتیوی ئوممەتە. جیلی ئێمەی کورد، ئەم جیلەی عمری من و پێش من خەڵکی دڵسۆز و پیاوچاکیان زۆر بینی، جیلی ئێوە لە زەمانی غوڵوی قەومیەتی عەلمانیەتی کوردیە ئێوە گەورە بوون. لە زەمانێکە مزگەوتەکانتان لێ مەنا، لە زەمانێکە دەنگی ئێمە ماناتان پێ ناگەن، لە زەمانێکە ناتوانن کۆڕێک دروستکەن لەگەڵ کەسانێکە کە ئەهلی دین و تەقوا. ئەنجا فێری سراع بوون، ئێوە فێری ململانەیەکی بێڕەحمانە بوون. من لەگەڵ هیچ سۆفیەکە سراعم نیم، پێڵاو بوو ئەو کەسەش دانێم کە سۆفیە، سەلەفیە، مەدخەلیە، ئەوەی جیهادیە، ئەوەی یەکگرتووە، ئەوەی کۆمەڵە، ئەوەی بزوتنەوەیە، ئەوەی نورە، ئەوەی فەتحوڵا گولەنە، ئەوەی ڕووی لەم دینە کردووە. من هەموو وەختێک بە نمونە کاک عومەری ئەوقافی هەولێر لەگەڵ حاجی مەهدی بە نمونە دێنمەوە کە نمونەی پیاوی خواناس سۆفی نەقشبەندیش بوون. گەنج بووم، عمرم 20 ساڵ بوو، بە ڕۆژوە بووم لە خۆشەویستی کاک عومەرە ئەڕۆشتم بوو بە بڕۆم لێ ڕۆژەکەم بشکێنم. پیاوی چاکە نانی حەڵاڵە، بە ئەمنیش ئەم ئەجرە بگێنم بەو. پێویستە بەزەیمان بە یەکترا بێت، نەک بە حاڵی یەکتری. حاڵی یەکتری من بڵێم بەزەیم بە حاڵی منابێتەوە چم بۆ دادگا و زیندان. ئەو زیندانەی کە خەڵک لێی تۆقیوە هەمووی ڕەحمەتە. ئەجنا خوا چۆن پێغەمبەرێکی مەحسوومی وەکو سەیدنا یوسف 7 ساڵە نێرێتە سجن. سجن خەڵک وا ئەزانێ شوێنی مەحنەت و ناڕەحەتیە، بەڵێ لەژێر زەختای، بەڵام ئەوە نییە وەندەش لێی بتۆقی. مەبەستمەوەیە بەزەیمان بە یەکترا بێتەوە وەکو دینداری،
وەکو ڕەحم و بەزەیی بە یەکتری من هەمووتانم خۆش و خۆی پەروەردگاریش وامان لێ بکە یەکتریمان خۆش بوێ و ئەو بارودۆخەی کە لە مەدای ئەم 4-5 ساڵێ بەسەر ناوچەی ئێمە هاتووە بەسەر کوردستانە هاتووە هی ئەوەیە کە ئیمامی ئەحمەد بن حەمبەل بێتەوە تەوجیهمان کاتیایە بەڵام وەکو یوسف قەرزاوی ئەفەرمێ زەمان زەمانی ئەحمەدی کوڕی حەمبەلە و بەڵام یوسف خۆی بۆ کردووە بە پێشەوە ئەگەر ئەو یوسف قەرزاوی 17 ساڵ لە زیندانا بووە بفەرمێ من و تۆ بڵێن چی